سلااوان لێبێت و ئەم کاتتان باش. ڕێگای سەرەکی گوندی مامە جەلکە کە سنووری دارەی ڕاپەڕین و سلێمانی بە هەم شەقلاوە، هەم هەولێر، هەمیش پارێزگای دهۆک و ئیدارەی سەربەخۆی سۆران دەبەستێتەوە، لێرە ئەمڕۆ ئەم ڕێگایە داخراوە، لەبەرەوەی ئۆتۆمبیلە بارهەلگرەکان کە بەو ڕێگای هاتوچۆ دەکەن بوونەتە هۆی ئەوەی بە گوتەی دانیشتوانانی گوندی مامەجەلکە و گوندەکانی تر، گەرەوانە کۆمەڵێک گوند کە کەوتونەتە سەر ئەمڕێیە، ئەوانیان تووشی هەراسان کردووە و ڕێگاوبانیان وەک پێویست نەماوە، تێکچووە، چەندین قۆرت و چاڵ دروست بووە. لێرە من مەبەستمە گفتوگۆ لەگەڵ هاوڵاتیانی ئەو گوندە بکەم، بزانم بەرنامە و پلانی ئەوان چییە، تاکەی ئەم ڕێگای بە داخراوی دەمێنێتەوە و هەمیش پەیامی ئەو شوفێرانە وەرگرم کە ئەمڕۆ لە گوندی مامەجەلکە لێرە گیریان خواردووە. بە دەیان بۆ بە سەدان بارهەلگر لێرە وەستاون بە درێژایی تونێلی میراوە بەرەو گوندی مامەجەلکە. هاوڵاتیەکی ئەو گوندەم لێرەیە، سڵاوت لێ بێت. پێشەش چی خێری سەرچاوان. چییە ئەو کێشەیە؟ چییە لە چیەوە سەری هەڵدا؟ ئەوەیە کاکە، ئەمە وەکو هاوڵاتی ئەو گوندانە، ئەمە ڕێگا و بانمان هیچ نەمەیە، ڕێگاکەمە هەموو تێکچووە، کەس خۆی ناکاتە خاوەنی ئەو ڕێگەیە لۆمان چا بکەن. داواکار لە حکوومەتی نا ئەو تڕێلانە لا ببەن، نا ڕێگاکەمان لۆ چا بکەن. باشە، لە کەیەوە ئەو ڕێگا داخرا؟ وەڵا ڕێگاکە ئەوڕۆ داخراوە، ئەوڕۆ داخراوە، بەس داواکارین ڕێگاش کە لۆ تڕێلانە ببینەوە لەسەر ئەوەی میان لا ببەن. باشە، دەڵێ هاوڵاتیانی و گوندە دەڵێن کە ینی پرۆژەی ئاو هەبووە، هەموو بەهۆی ئەو بارهەلگران تێکچووە، ڕێگاوبان نەمایە، لە هاوینان تۆز و خۆڵێکی زۆرە، لە زستانان ئاستەنگی زیاتر دروست. بەرێ ڕاستە، ئەو تاوە هەر لێرانە فەقیرانەوەی بە مانگ ئاوەکڕن، هەر هەمووی وێرانە. ئەمە سیارن وێ سیارن هەموو وێران بووینە. ئێستا لەو هەفتەیەم 100,000 سیارەی خۆم دەیە بنی و عاریکەتە، هەم سیارن وێران بووینە. دوا پەیامی ئێوە چییە بۆ هەم قایمقامەتی شەقلاوە، پارێزگای هەولێر، سەرۆکایەتی؟ پەیام من ئەوەیە ناڕێگاکەمان لۆ چاپ بکەن، ناچکاوتڕلان لێ ناگەڕم بێردا بێن. زۆر باش. هاوکاری کامێڕەمانم دیمەنی زیاترتان بۆ ئەگوازێتەوە کە وەک گوتم ئەمڕۆ دانیشتوانانی ئەم گوندە ئەو ڕێگایان داخستووە، تەنها ئۆتۆمبیلە بچووکەکان دەتوانن هاتوچۆ بکەن و جگە لەمەش ئەو ئۆتۆمبیلە بارهەلگرانە لە دیوی گوندی مامە جەلکە گیریان خواردووە یاخود وەستاون و هەروەها بە درێژایی گوندی مامە جەلکەش بە هەمان شێوە ئەو ڕێگایە ئەو بارهەڵگرانە لەسەر ڕێگا وەستاون، ئاستەنگی هاتوچۆ دروست بووە و هەروەها دانیشتوانانی ئەم گوندە ئاماژە بۆ دەکەن تا ڕێگاکەیان بۆ چا نەکرێت یاخود نۆژەن نەکرێتەوە ئەوان بە هیچ جۆرێک ئەم ڕێگایە ناکەنەوە. ئەوە قسەی کۆتایی دانیشتوانانی گوندەکانی ئەم ڕێگایان کە گوندی مامە جەلکەیە و کۆمەڵێک گوندی دیکەنە لەم شوێنە لەسەر ئەم ڕێگانە و دەڵێن ئێمە ئەم ڕێگایە چۆل ناکەین. دەمێ ئاماژش بۆ بکەم کە هەفتەی ڕابردوو دانیشتوانانی قەزای شەقلاوە ئەو ئۆتۆمبیلانە بەو ڕێگای دەچوونە ڕێی هیران و لەوێش دانیشتوانانی ئەو ناو شەقلاوە نەیان هێشت چیتر ئەو ئۆتۆمبیلە بارهەڵگرانە بەوێ دابچن. هەر بۆیە لۆدی زۆر کەوتە سەر ڕێگای مامەجەلکە کە هەم گوتم ئیدارەی سۆران و سلێمانی بەیەکەوە دەبەستێتەوە. ئێستا لۆدەکە زیاتر کەوتۆتە سەر ئەو ڕێگای، بۆیە ئەمڕۆ بە ناچاری وەک دانیشتوانانی ئەو گوندە ئاماژەیان پێکرد. بزانم کاکە ماندوو نەبی، ئەو ڕێگای بۆ داخراوە، هۆکار؟ ئەو ڕێگایە ڕێگای عوت گوندی پێرێن. ئەو ڕێگای ڕێگایەکی سەرەکی نییە، ئەو ڕێگایە ڕێگایەکی لاوەچێ و بۆ ئەو گوندانە بەکاردێ، بەڵام ئێستا ئەو باڵ هەرگرانە هەموو زەختەکیان هێخستیتە سەر ئەو ڕێگای. ئەو ڕێگایش تەعاملی ئەو بۆ هەموو بار هەڵگرەی ناکە. ئێمە تووشی نەخۆشی بووینە، تووشی ئەو دیوارشتە هەموو دەرزیدایە. بەڕاستی دەبی چارەسەرەکی ببینەوە. ئەو ڕێگایانەی کەوا هەنە، ڕێگای کوێ و ئەوانە با بکرێتەوە، ئەو ڕێگاش با بکرێتەوە. بەڕاستی یعنی تووشی زۆر زۆر مەوقیفی نەخۆش بووینە، تووشی مندارەکان تووشی نەخۆشی بووینە. ئەمە مەکتەبن هەیە ئێستا، ڕۆژانە ئەگەر بەخۆ نەیان پەڕینینەوە، یعنی مندارەکانمان زۆر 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 تووشی ڕووداوی هاتوچۆ ئەبن، یعنی کەوا ئەکەونە ژێر تڕێلە، تڕێلەکان تەعامولیان نییە، یعنی ئەو زادە لەبەر ئەو خەدەمیەش هەموو. شەوان دەنگ و هۆڕ و تەق و هۆڕ و هۆڕنان لێ ئەدەن سەیاقەکان یەعنی بەڕاستی ئێمە بێزار بووینە ئەو ڕێگایەشن لۆیە دایخستێ داوا ئەکەین کەوا ئەو بارهەڵگرانە بگوازرێنەوە ڕێگای سەرەکی ڕێگای لاوەکیە ئەوە ئەگەر هەر نا یەعنی با ئەوەش بی با ڕێگایەکانی دیکەش بکرێنەوە ئەو ڕێگایەش با لەگەرمان بکرێتەوە. باشە لایەنی پەیوەندیدار کەس سەردانی ئەوەی کردوە قایمقامیەت ئەم حافیزەی پەیوەندیدار؟ لایەنی پەیوەندیدار ئەمە چەند ڕۆژێک پێش ئێستا ئێرەمان گرت مدیر ناحیە هات پاش ئەوەی کەوا مدیر ناحیە گوتی کاکە سەبرەکمان لێ بگرن هەتا چارەسەرەکیەکەین دوای چەند ڕۆژ چارەسەرکردن هیچ لایەنێک نەهات بە هانامانەوە ئێمەش ئێستا ناچارین ئەو ڕێگایەمان داخست تاوەکو لایەنی پەیوەندیدار بە جواب دێت. دەستەکانت خۆش زۆر زۆر سپاس. هاوکاری کامێڕەمانم مەبەستمە دیمەنی ئەو لاتان بۆ بگوازمەوە کە ژمارەیەک شوفێریش دەمەوێت مەبەستی یاخود گفتوگۆ لەگەڵ ئەوانیش بکەم کە کە ئەو شوفێرانە بزان ئەوان پەیامیان چییە لێرە لێرە ئەگەر ببینێ ئەمە ئەم ڕێگایە کە ئۆتۆمبیلە بارهەڵگرەکان هاتوونەتە بەو ڕێگای کە داهاتوونە بزانێت چیان بە ڕێگای شۆستەی ڕێگا کردووە ئەمە بۆیە ئەمڕۆ دانیشتوانانی ئەو گوندە ئەو ڕێگایان داخستووە کە گوندی مامەجەلکەوە گوندی گەرەوە کۆمەڵێک گوندی ترە دیمەنی ئەو لامان گواستەوە کە بەهۆی ئەو بارهەڵگرە زۆرەی کە ڕۆژانە هاتچۆ بەو ڕێگایە دەکەن و گوتم ڕێگایەکە ئەگەرچی لاوەکییە بەڵام ڕێگایەکی سەرەکی بۆ ئۆتۆمبیلی بارهەڵگرە ڕێگاکە داخراوە و پێشتر وەک گوتم شەقلاوە یەکێک لەو شوێنانەیە کە ئەوانیش هاوڵاتیانی ئەو گوندانە هاوڵاتیانی شەقلاوە نیان هێشت ئۆتۆمبیلە بارهەڵگرەکان بەوێ بچنە هیران و لەوێ بەرەو سلێمانی و ئیدارەی ڕاپەڕین بچن بۆیە لۆدەکە کەوتۆتە سەر ئەو ڕێگایە دواتر ڕێگای بالیسانیش یەکێکی ترە لەو ڕێگانە کە ساڵی ڕابردوو لەوێ ئەو ڕێگایە قیڕەکەی وەک پێویست نەماوە ئێستا شوفێرانیش ناتوان بەو ڕێگایە هاتوچۆ بکەن ڕێگای بالیسان شکارتە یەکێکی ترە لەو ڕێگانە ئەگەر کامێڕەمانم دیمەنی ئەو بارهەڵگرانەتان بۆ بگوازێتەوە کە لێرە وەستاون وەستاون چاوەڕوانی ئەوەن کە دانیشتوانانی گوندی مامەجەلکە ئەو ڕێگایان بۆ بکاتەوە من قسەی زۆرم لەگەڵ ئەو بارهەڵگرانە کرد بەڵام کەسیان ئامادە نەبوون قسە بکەن لەبەرئەوەی ئەوان گوتیان هەفتەی ڕابردووش بە هەمان شێوە لە شەقڵاوە ڕێگریان لێکراوە دواتر لە ساڵی ڕابردوو لە بالیسانیش بە هەمان شێوە ئەمڕۆ لە مامە جەلکە بۆیە ئەوان ئەڵێن ئەمە هەرچی بڵێن کەس بەدەم داواکاری ئێمە ناهێت گوندی مامە جەلکە کەوتۆتە سنووری قەزای شەقڵاوە، ڕێگایەکی لاوەکی هەیە، بەڵام لە ئێستادا بۆتە ڕێگایەکی سەرەکی، ئۆتۆمبێلی زۆری بارهەڵگر بەو ڕێگایە کاڵا و شتومەک لە دهۆک و لە هەولێرەوە یاخود لە سلێمانی بە پێچەوانەوە بەرەو هەولێر و شەقڵاوە و دهۆک و و ئیدارەی سۆران دەبەن، لێرە ئەمڕۆ ڕێگریان لێکراوە. بەڵێ ئازیزان ئەوەی بینیتان گفتوگۆ لەگەڵ دانیشتوانانی گوندی مامەجەلکە بوو و گوتم لە بەیانیەوە ڕێگاکە داخراوە بەڕووی ئۆتۆمبیلی بارهەڵگر تەنیا ئۆتۆمبیلە بچووکەکان دەیانەوێت دەتوانن بەو ڕێگا هاچوو بکەن ئەوان جەختیان لەوە کردەوە کە ئەو ڕێگا ناکەنەوە تا لایەنی پەیوەندار وەڵامێکی دڵنیایی نەدەتەوان تاکە داواکاری ئەوان ئەوەیە کە ئەو ڕێگایە چاک بکرێت لەبەرەوەی ڕێگای ئێستا هیران بۆ ناو شەقڵاوە بە هەمان شێوە بە ڕووی ڕێگای ناو شەقڵاوە داخراوە. شوفێران ناتوان بەو ڕێگایە چۆکەن بۆیە پۆلیسی هاتوچۆش لە لە فلکەی مامەجەلکە زۆر جار یاخود ڕۆژانە لەوێ وەکو ئێشکگر دەمێنەوە بۆ ئەوەی ئەو ئۆتۆمبیلە بارهەلگرانە لێرە لە ڕێگای مامەجەلکەوە بچن نەوەک بچنەوە نێو شەقلاوە ئەگەر دیمەنی زیاترتان بدەمێ ئێرە گوندی مامەجەلکەیە وەک گوتم ڕێگاکە بە ڕووی ئۆتۆمبیلی بارهەڵگر گیراوە یاخود داخراوە بەشێک لەو ئۆتۆمبیلە بارهەڵگرانە بە ناچاری دەگەڕێنەوە دەستنەوە ئەو شوێنەی کە لێیوە هاتوون.